کاپەرستگاری لە تەواوی پێکاتەکانی کەرکووک و ناوچەدابڕێنراوەکانی دیکە دەکات هەڵمەتێکی خوێنبەخشینیان ئەنجامدا ئەمەژیان بۆ وشکرد ئەو هەڵمەتەیان بۆ پاڵپشتیکردنی هێزەکانی پێشمەرگە و دووپاتیشیان کردەوە هەرگیز قارەمانێتی و قوربانیەکانی هێزەکانی پێشمەرگە لەبیر ناکەن کە بە ڕۆح و گیانی خۆیان بەبێ جیاوازی پارێزگاری لە شارەکە و دانیشتوانەکەی دەکەن بەهۆی خۆشەویستی و قارەمانەتی هێزی پێشمەرگەوە سەرجەم نەتەوەکانی شاری کەرکووک داواکارن هێزەکانی پێشمەرگە لە شارەکە بمێنێتەوە تاکو پارێزگاری لە سەر و ماڵیان بکات لە دەستپێشخەریەکشدا مەسیحیەکانی شاری کەرکووک هەڵمەتێکی خوێنبەخشینیان بۆ هێزی پێشمەرگە لە سنووری شارەکە ڕاگەیاند بەم هەنگاوەش وەک خۆیان ئاماژەی بۆ دەکەن نامەیەکی ئاشتی و پشتیوانیکردنە لە هێزی پێشمەرگە بۆ سەرجەم پێکهاتەکانی شارەکە و جیهانیش وە تاچید دەکەنەوە خوێنبەخشین جگەل لەوەی ئەرشێکی مرۆڤایەتیە هاوکات ئەرشێکی ننطي رسالة لكل أخوتنا وخواتنا اللي في كركوك أولا بم هنگاوه نامه چی آشتی دنیرین با بخشین خوین جگه لوی کاری چی مروانه یا لهمان کاتا بخشین خوین بو کسانی که پارزگاری لجیان مندکن گرنگا هزی پیشمرگا بم حلوستا دلسوزی خوی نشانده جون که لمسل هولاتیان به تایبتی مسیحه کن توشی ظلم و ستمی چی زور بونه توا کرکوک لاسایی هێزی پێشمەرگا سەر و ماڵمان پارێزراوە بۆیە بە هەموو شێوەیەک هاوکاری هێزی پێشمەرگا دەکەین ئێمە هەسەکەین کە هەموومان یەکین فەرق و جودامانیە لەبەرەوە ئەم فکرەیە هات بۆ یعنی ئێمە کە بەخشینی خوێن بۆ برا پێشمەرگەکان کە ئەوانەی خوێنیان ئەڕژێنن بۆ حفزی مەسەلەن کەرکووک پێش کە لە کەرکووک ئەژین حەسمان کرد کە ئەمانە تەقدیر و احترامان هەیە ئەوەی کە بتوانین یعنی پێشکەشی ئەوان بکەین بەم خوێنە کە مەسیحەکانی کەرکووک تەلبیەی ئەم تەلەبیان کرد لە مەترانخانە ئیتیفاقمان کرد دەگەر ڕیاسەتی سەحا ئەمڕۆ ئەم شتە حەقیقەتەن ڕوو ئەدا کە ئێمە براین و ئێمە یەک عائیلەین و ئێمە لازمە حزبە ئێفدی بکەین یانی هاوڵاتیانی کلدان و ئاشووری شاری کەرکووک لەگەڵ ئەوەی ڕۆڵی هێزەکانی پێشمەرگە بەرز دەنرخێنن هاوکات ئامادەباشی خۆشیان نیشان دەدەن بۆ هاوکاری تەواوی هێزەکانی پێشمەرگە لە ئێستاشدا هەڵمەتی خوێنبەخشینیان ئەنجامدا ئاماژە بەوەش دەکەن کە ئەوە بچووکترین وەفاداریە بەرامبەر ئەو هێزەی کە پارێزگاریان لێدەکات بالنسبه الي شخصيا هذا راي شخصي اذا نقدمه هو لا شيء بالراي من بخشيني خوين بهيزي فيج مرقه هيز نيه بو اوان كان يغرسو برغري لا اولاتيان دكن گرنگە و هیوای زوو چاکبوو نۆش بۆ برینداریەکان دەخوازم خۆزی تیخ بریاوە دم من قەدێت ناشت تیغون بدوا خەگیانێق دیتن من وەک هاوڵاتیەکی مەسیحی بەخشینی خوێن بە گرنگ دەزانم هەموو پێکهاتەکان لە شاری کەرکووکدا پارێزراون ئەمەش لەسایی هێزی پێشمەرگە کە چەندین شەهیدی دا و خوێنی خۆیان کردووە بە قوربانی لە پێناو پاراستنی شارەکە و دانیشتوانەکەی هێزی پێشمەرگە تاکە هێزە کە بەرگری لەسەر ئەم شارە بکات ئێمە وەکو پۆلیسی دام و دەستگا پاراستنی دام و دەستگاکانی کەرکووک وەکو حیمایان لە کەنیسەکان وامان باش لەو ڕۆژە پیرۆزەیەکە بۆ برا پێشمەرگەکانمان وەک خزمەتێک بۆ هەموو شاری کەرکووک و بۆ کورد منش خۆم هاتم بەشداریم کرد لەو تەبەڕۆی خوێنە لەو خوێنبەخشینە بۆ برا پێشمەرگەکانمان ئینشاءڵڵا هەردەم سەرکەوت و سەربەرز دەبن ئینشاءڵڵا ڕۆڕەشی بۆ دژمنا دەمێنێتەوە هەر خۆشمان لە ساحەکە دەمێنینەوە ئینشاءڵڵا هاوڵاتیان دووپاتیان کردەوە شاری کەرکووک لەلایەن هێزەکانی پێشمەرگەوە دەپارێزێت بۆیە هەرگیز نەبەردەکانی ئەو هێزە لەبیر ناکەن و هەرچێک لە توانایاندا بێت بۆ پێشمەرگا درێغی ناکەن تای حاجەڵا کەناڵی ئاسمانی کەرکووک داعش دوای شکستەکانی لەبەرەکانی جەنگ بۆ